پێویستی داخوازی كگرتوو، پێویستی هاوكات بوونی حرەکەتەکان. لەناو جەرگەی بارودۆخی دژواری ئابووری ئێستادا ڕۆژ نییە کە شاهدی کۆمەڵێک حرەکەتی ئێترازی کرێکاران نەبین. یەکێک لە گرفتەکانی هەڵسوڕاوان و پێشەوانی بزووتنەوەی کرێکاری وەڵامدانەوە بەم پرسیارەیەکە چۆن ئەو چۆن دەتوانین خەباتی کرێکاران لە پرژووبڵاوی ئێستادا بێنینە دەرێ. چۆن دەتوانین خەباتی کرێکارانی کارگاو کارخانەیەک بە خەباتی کرێکارانی کارگاو کارخانەکانی دیکەوە گرێ بدەین؟ هەموو نیشانەکان ئەوەمان پێدەڵێن کە چینی کرێکار سەری بۆ بارودۆخی دژواری ژیانی دانەنەواندووە و بەردەوام لە خەباتکردندا بووە. بەڵام خەباتی کرێکاری لە کارخانەیەک دەنیشێتەوە، لە کارخانەیەکی دیکە دەست پێدەکاوێتەوە. کرێکاران لە جەریانی خەباتی خۆیان ئاگایان لە بەشە جۆراوجۆرەکانی خۆیان نییە و هەر کامیان بە تەنیا لەگەڵ سەرمایەداران و دەوڵەت بەرەوڕوو دەبنەوە. بۆ بەرەوڕووبوونەوە لەگەڵ فلاکەتی ئابووری و بێمافی سیاسی پێویستە ئەم بارودۆخە کۆتایی پێبێت و خەباتی کرێکاران كگرتوو هاوئاهەنگ بێت. پێکهاتنی ئەم هاوئاهەنگیە مەرجی پێویست بۆ تەبدیل بوونی چینی کرێکار بە ڕێبەر و پێشڕەوی خەباتی جەماوەریە. لە بارودۆخی ئێستادا بۆ چارەسەرکردنی ئەم گیرووگرفتە پێویستە دوو ئاراستەی گرنگ بگرینە بەر. یەکەم سەقامگیرکردنی کۆمەڵێک داخوازی كگرتوویی کرێکاری و دووهەم پێکەوە گرێدانی هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری لە بەشە جۆراوجۆرەکاندا. ئەم مەرجەی دووهەم تایبەتە بە بارودۆخێکی وەکو ئێستا کە هێشتا ڕێکراوە کرێکاریە سەراسەریەکان شکڵیان نەگرتووە، وەکو ئەزموونێک خاڵی بەهێزی ناڕەزایەتی دەربڕینی ئەم دواییانەی موعلمانی ئێران بەهرەمەند بوون لەم دوو تایبەتمەندیە بوو، ئەوەی کە بە یانەی ئەوان بە چ فەرهەنگێک تەنزیم کرابوو و ئەوەی کە شکڵی ناڕەزایەتی دەربڕینیان بێدەنگی بوو یان خۆپیشاندان یان تەحەسون یان کۆبوونێکی سادە بەرامبەر بەم دوو تایبەتمەندیە گرنگیەکی ئەوتۆی نەبوو. داخوازی كگرتوو حرەکەتی هاوئاهەنگ و سەراسەری ئەوان دەوڵەتی ڕۆحانی ناچار کرد کە پیدانی بێدەنگی بەرامبەر بە خەباتی موعلەمان وڵابنێت و ددان بەوە دابنێت کە کەوتووەتە ژێر زەختێکی واقعی ئەم بزووتنەوەیەوە. كگرتوویی لا دروشمەکان لە پێشەوەی هەموو جۆرە وحدەتێکی خەباتکارانەیە. هەر ئەو كگرتوویە ساکار و سەرەتاییە ئیمکان بدات بە هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری تا هەستی هاوپشتی و شعوری چینایەتی پەرە پێبدەن و ورەی ڕێکخراو بوون و بڕوا بەخۆ لە نێو جەماوەری کرێکاراندا بەرنە سەرێ. ئێستا کە هەموو کرێکاران لەگەڵ گرفتی لە خوارەوە بوونی حەقدەستی خوارتر لە هێڵی هەژاری و لەگەڵ گرفتی بێکاری بەرەوڕوون، لەم دوو بوارەدا دوو دروشم گەڵاڵە دەکرێت. یەکیان چوونە سەرەوەی حەقدەست بەقەدەر سەبەدی پێویستیەکانی ژیان و ئەوی تریان بیمەی بێکاری بۆ پێشگرتن بەدەرکردنی بە کۆمەڵ. ئەم دوو داخوازیە کە هەردووکیان گرنگ و چارەنووسسازن دەتوانن كگرتوویی کرێکاران لە بواری دروشمی موتالباتی دابین بکەن. هاوجیهەتکردن و هاوئاهەنگکردن و هاوکاتکردنی خەباتی کرێکاران لە بەشە جۆراوجۆرەکان و ڕاکێشانی سەرنجی هەموو بەشەکان بۆ لای یەکتر بە بێپەیوەندی نزیک و هاوڕێیانەی هەڵسوڕاوانی پێشڕەوی کرێکاری مومکن نییە. دیواری چین لە مابینی خەباتی ئابووری و خەباتی سیاسی چینی کرێکاردا نییە. ئەم دوو بواری خەباتی کرێکاری کاریگەری ڕاستە و خۆیان لەسەر یەکتر هەیە. خەباتی ئابووری کرێکاران ئامرازێکە کە بزووتنەوەی کرێکاری بەرەو خەباتی سیاسی هدایەت دەکات. لە بارودۆخێکدا کە کۆماری ئیسلامی بەسەر ئەو کۆمەڵگایەی زاڵ کردووە، ئەمڕەوتە خێراتریش ڕوو دەدات. داخوازیەکانی ئابووری و سیاسی کرێکاران بە خێرایی پێکەوە گرێ دەدرێت. بۆ نمونە، داخوازی کرێکارانی زیندانی و ئازادی زیندانیانی سیاسی دەتوانێت لەپاڵ داخوازی چوونەسەرەوەی حەقدەسەکان و بیمەی بێکاری لەسەر ئاڵای خەباتی کرێکاران
بدروشه توا. حال سوروان و پیشروانی کریکاری به هر راده که بتوانن یکگرتوویو هاو آهنگی لا داخوازی کانیان داو لکردوی خباتکارانی کریکاران دا پیک بینن. بزوتنوی کریکاری هنگاوی که گورا برو پیش حال دگرید. امرو تا لهمان که دا بیگومن با ریکستنی ریزی کریکارانو پیکنانی رک راو کریکاری کن گلیک کاری گرده بید. لدریجی امرو تا دایه که او آماده یا لنیو کریکاران دا پیک دید با اوی ببنا ری بری خباتی جماوری لکوم الگاده.